سلاوت علی بی. چهارانده کرد و مزوانه یکتین اشتیمانی کردستان و بزودنوی گاران کاب نو. روشنامه کردستانی نویز من حال یکتین اشتیمانی کردستان بلاوی کردوتاوا. دوای کاب نوی و دیکتین اشتیمانی کردستان لگل پارتی دیموکراتی کردستان. چهارانده کرد و مزوانه لگل بزودنوی گارانیش کاب نو. لبی اوی هیچ زنیاری که دیکل سرد کاب نو که اشکراب کرد. پیش نیارویم را پرلمانترانی کرد پرلمانی عراق و اندامانی پرلمانی کردستان حکومت یرمی کردستان کوبونو لکوبونو کش در کلسر کشکانی نیوان هرم و حکومت اتحادی و به تایبت لسر کشنو تکان بود یچیر بان برزانی راگیان او چندین جار بغداد رشی برینی بودجه یرمی کردستانی کردو دشلیت اصایی چاروان بکن روشک بید بودجه هرم ببرد جاره کیتر ولایت یکگرتوەکان امریکا داوای لە حکومەتی عراق کرد لەگەڵ هەرێمی کوردستان ڕێگایەکی هاوبەش بۆ چارەسەرکردنی پرسی نەوت لە هەرێمی کوردستان بگرنە بەر وەزارەتی دەرەوەی امریکا بڵاوی کردەوە لە پەیوەندیەکی تەلەفۆنیدا جۆ بایدن جێگری سەرۆکی امریکا داوای لە نووری مالیکی کردووە بۆ چارەسەرکردنی کێشەی هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان ڕێگایەکی هاوبەش لەگەڵ سەرۆکی هەرێمی کوردستاندا بدۆزنەوە خۆبەرەوبەرایەتی کان تۆنی کۆبانی لە ڕۆژئاوای کوردستان ڕاگەیەنرا وەزیرەکانیشی دیاریکران و سوێندی یاساییان خوارد ئاژانسی ئەواڵی فراد نیوزی نزیک لە پارتی کرێکارانی کوردستان بڵاوی کردەوە سەرلەبەیانی ئەم ڕۆئەنجومەنی یاسادانانی خۆبەرەوبەری دیموکراتی کان تۆنی کۆبانی کۆبوونەوە ئەنوەر موسلیم سەرۆکی ئەنجومەنی بەرەوبەری کان تۆنی کۆبانیش ناوی دەستەی وەزیرانی خوێندەوە و پاشان ناوەکان لەلایەن ئەنجومەنەوە پەسەندکرا باوی گرگرتنی تەلارێکی بازرگانی و لە شاری سلێمانی چوار کەس بریندار بوون و گەیەنراونەتە نەخۆشخانە ڕێکان جەمال و تەبێژی بەرگری شارستانی سلێمانی بێنارتی ڕاگەیاند بەپێی زانیاریە سەرەتایەکان تەلاری سەید قادر لە تەنیشت تەلاری سالم لە سلێمانی بۆهۆی سپلی تێکەوە گڕی گرتووە هەروەها وتی بەهۆی دووکەڵ یاگرەکەوە چوار کەس بریندار بوون و تەلارەکەش شوێنی مانەوەی ئەو کەسانە بووە کە لە کۆمپانیەکان کاریان کردووە وەزارەتی پێشمەرگە حکومەتی هەرێمی کوردستان ڕاگەیاند بودجە هێزەکانی پێشمەرگە دەبێت لە بەغداوە بێن دابین بکرێت لە بەیاننامەیەکدا ئەمینداری گشتی وەزارەتی پێشمەرگە ڕاگەیاند بەپێی بەرگەی پێنجی مادەی 121 دەستوری عێراق هێزەکانی پێشمەرگە هێزی سەربازی و بەرگری و دەستوری و یاساین وتیشی بەپێی یادداشتنامەی لێگەیشتنی نێوان هەرێم و بەغدا لە ساڵی 2007دا بودجە هێزەکانی پێشمەرگە بە بەشێک لە بودجەی گشتی عێراق دادەنرێ و لە چوارچێوەی سیستمی بەرگری و ئاسایشی گشتی عێراقدا دابین دەکرێت کورتێک لە هەواڵەکانتان پێشکەش کرا هەر شادن